لە دوو ئەڵقەی ڕابردووە باسم لەوە کرد کە بە ڕەئی شیعە خۆیان شیعە کەی دروست بوون. ڕەئی یەکەمیان ئەوە بوو کە وتیان شیعە هەر لە زەمانی سەرەتای گەردوونەوە کە دروست بووە شیعەش دروست بوو. لەوەتای بەشەریەت دروست بووە شیعە دروست بووە. لەوەتای پێغەمبەران هاتوون سەلامی خوایان لێبێ شیعە گەرێتیش هەر هەبووە. چونکە هەروەکو لە کتێبی کولەینیە هاتووە کە وەکو بخاری لای ئێمەیە کتێبەکەی ناوی ئوسولی کافیە لە مجلدی یەکەم لاپەڕە 437 هاتبوو کە ئەڵێ هەموو پێغەمبەر ولاية علي مكتوبة في جميع صحف الأنبياء ولن يبعث الله رسولا إلا بنبوة محمد صلى الله عليه وآله ووصية علی علیه السلام ئەڵێ ئەم ڕیوایەتیان کە لە کولەینی هاتووە ئەڵێ ولایەتی عەلی کوڕی ئەبی تالیب واتە کە ئەبێ بە وەلی بە وەسی بە خەلیفە لە دوای پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام لە پەیامی هەموو پێغەمبەرانە نووسراوە و هیچ پێغەمبەرێک نەبووە بە پێغەمبەر و ئیلا وەکو پێی وتراوە کە ئەبێ باوەڕ بێنی بە پێغەمبەرێتی محەممەد عەلەیهی سەڵات وەسەلام و وەلیەتی عەلی کوڕی ئەبی تالیب عەلەیهی السلام بەم شێوەیە هاتوو. ئەوانەمان باس کرد و کە وتمان خورافاتێکی ئێجگار زۆریان لەسەر ئەمانە هێناوەتەوە هەتا ئێستاش گەوجاندن و بگرە کەراندنیش زۆرە لەسەر ئەمە ڕیوایەتی سیر سیر دێنەوە لەسەر هەرچی تاشتی تاریخی هەیە و چێ زۆر مەشهورە ناوێکی بۆ دروست دەکەن ڕیواتێکی بۆ دروست دەکەن لە مسەلەسی بەرمۆدەوە هەتا ئەگاتە هێتلەر تا ئەگاتە بۆتین تا ئەگاتە گۆرانی بێژەکانی ڕام هەموو ئەوانە ڕیوایەتیان لەسەر دروست دەکەن و کە گوایە هەر یەکێ لەوانە وتوێتی یا عەلی یا وەسیەتی عەلی یا ولایەتی عەلی گەیشتۆتە نەتیجەیەکی باش ئەوە تقریبا وتمان کە ئەمە علەماکانی فورس هی فارس لەسەر ئەم ڕەئیەن ئەمما عولەمای عەرەب بە شێوەیەکی گشتی ئەوانیش بە تێکەڵ و پێکەڵی طبعا ئەوانیش جیاوازیان هەیە بە تەکید هەموو جارە باس لەوە کەین و تەشەیوعی سەفەی و تەشەیوعی عەلەوی وەکو کە شەریعەتی ناوی نابوو یا بەم لەم سەردەمەیە کە پێی ئەوترێ تەشەیوعی فارسی و تەشەیوعی عەرەبی تەشەیوع عەرەبەکان بە شێوەیەکی گشتی باوەڕیان وایە کە ئەڵێن تۆوی تەشەیوع هەر خودی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام و لە سەردەمی خۆیە چاندوێتی و شیعە هەر لەو سەردەمانەوەن طبعا ترەمە کتێبیان لەسەر ئەمانە زۆر داناوە و وتویان هەر لەو سەردەمەشا یەکەم کەس کە باوەڕیان هێناوە بە سەیدنا عەلی بە ویلایەتی عەلی بریتین لە مقدادی کوڕی ئەسوەد و سەلمانی فارسی و ئەبوذەری غفاری و عەماری کوڕی یاسر کە پێیان وتون ئەمە لە سەرەتاوە ئەمانە شوێنکەوتووی عەلی بوون سەلامی خوای لێ بێ عەلەیهی السلام و ئەمەش طبعا زۆر لەسەر ئەمە دواون و کتێبی زۆریان لەسەر ئەمە داناوە و گێڕاشمەوە زۆر شتم لەسەری هێنا پێویست ناکە دیسان بیهێنمەوە ئەمە حەلەقەی دووهەمە ئەمە ڕێی خودی شیعەکانە شیعە فارسەکان و شیعە عەرەبیەکان کە لە کەیەوە هاتووە.